پەرلەمان زۆر کاری هەیە بیکات و یەکێک لە شتەکانی ئەوەیە کە بۆ ریفراندۆم بێت و پاڵپشت بێت و زەمینە خۆشکەر بێت. کارە ئەساسیەکانی پەرلەمان وازحە ماوەیە کە لە کار کەوتووە بە کار خستنەوەی کارێکی باش بەهانە هێنانەوە و بیان و داتاشین تەسەوڕ دەکەین کە خزمەتی هیچ لایەکمان نەکات و خزمەتی پرۆسەی سیاسی و ڕخستنەوە نێو ماڵی کوردستانیش نەکات. مەرحەڵە دەبێتە سەر ئەو گفت و گوانەی کە لەگەڵ لایەنە سیاسیەکان بەیەکەوە دەیکەین چاوەی پارتی و یەکێتی چ ئەوەی پارتی و لایەنەکان چەوەی یەکێتی و لایەنەکانی دیکە و دەبێت گەینە ڕێکەوتنێک لە بینی خۆماندەلەوەی کە چۆن ئەم کارانەی کە هەمانەوە هەمووشیان ئەرکی نیشتیبانی نەتەوەین و بەستراونەوە بە کۆمەڵێک پرسی زۆر گرنگ ئەمانە چۆن چارەسەر بکەین.